سڵاو هاوڕێیان دابان ئەمینتان لەگەڵ channel ی دابانس universe م لە ڤیدیۆی باسی پێداچون و review ی خۆم دەکەم بۆ بەشی دووەمی زنجیرەی کۆری Squid Game کە دەبا زووتر بڵاوم کردبووە بڵاوم کردباوە بەس لەبەرەوەی بە حکومی ئەوی لە سەفەر بووم تۆزێک درەنگ زنجیرەکەم دیتووە تا دووبارە قەرارم دا بە شێوازێک پێداچوونەوەکەی بۆ بکەم یان باسی بکەم ئیتر بۆیە هەندێک کاتی پێویست و لە هەمان کاتیشدا ڤیدیۆیەکە پێتان دەڵێم کە ڤیدیۆیەکی درێژ و تایبەت دەبیتن بە ئیسراحەت باسی شتەکان دەکەم و ئەتەحەدەکی زۆری شتەکان spoil دەکەم بۆ کەسانی کە تا ئێستا نەیان دیتیە بەس نازم تا ئێستا کە نەدیتە چاوەڕێی چ دەکەی یان بۆ ئەتا ئێستا ئەو زنجیرەیە نەدیتیە لایکی ڤیدیۆیەکە لە بیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە و زیاتر لە 150 و کەسانی کە تەماشای ڤیدیۆکانمان دەکەن تا ئێستا subscribe ی channel ەکەیان نەکردیە با دەست پێکەین. تەبعەن پێش ئەوەی بۆتان باس بکەم شتێک هەیە لەسەر ئەوەی Game of Thrones کە گفتوگویەک ڕووداتن لە بینی لۆرد ڤارس و لە بینی تیرێن لانستەر کە باسی ئەوە دەکاتن کە کابر ئەگەر جەلادەکەوەی سیفی پێیە لەمان کاتدا جەلادەکە سێ کەسی لەگەڵ یەکەچیان دەوڵەمەندە یەکەچیان کاهینێکی مەعبەدەچیە یعنی وەکو بلێ مەلایەکی بەدینی مەلایەکی زۆر زۆر گەورە لە هەمان کاتدا مەلیک کە مەلیکەکە پێی دەڵێ ئەمن مەلیکی تومام ئەمن حکومت پێ دەکەم قرار ینی ئەمر لەسەر دەکەم کە ئەو شخصە بکوژی لامان کاتیشدا کاهینەکە دەڵێ بە ناوی خوایەکان ئەم پێت دەڵێم ئەو کەسە بکوژە لە هەمان کاتیشدا دەوڵەمەندەکە پێی دەڵێ دەڵێ ئەمن پارە دەدەمێ زێر دەدەمێ ئەو کەسە بکوژە ئالێرە جەلادەکە بە قسەی چێ دەکاتن لەوێندە تیرێن لانستەر ئەوە وەکو مەتەڵ بە تیرێن لانستەر دەڵێ لۆرد ڤارس محاول دەکەم ڤیدیۆیەکی دابنێم بەس لەوێندەرەوە پێی دەڵێتن دەڵێ ئەو کەسێک کە خۆی دەیەوێ بیکوژیتن ئەوەی دەکوژیتن و لە هەمان کاتیشدا خۆی چەمک و concept ی دەسەڵات لێرە لە لەو شمشێرەیە نەک لەو کەسەکە چونکە ئەو شمشێرەیە کە دەتانی هەر کامەیان بی بیکوژیتن و خۆشی بڕیاری چی بی کامە بڕیاری کامە بی کامە بکوژیتن ئەوی دەکوژی بەس لەمان کات ئەگەر بیر بکاتەوە ئەو جەلادە دەتانی هەر سێ کەسەکە بکوژیتن و لەمان کاتدا کەسەکەی دی نەکوژیتن یان هەر چواریان بکوژیتن و ئەو کات پێشان بۆ خۆی دەزانیتن کە چ دەسەڵاتە چی لە بن دەستە بەبێ ئەوەی هەستی پێ بکاتن بۆچی باسی ئەو ئەوەتان بۆ دەکەم لێرەوە چۆن ڕەبتان ڕەبتی دەکەم بۆتان بە Squid Game تەبعەن Squid Game بەشی دووەمی بە تەواوکەری بەشی یەکەم لەو کاتێک کە ناوی کەرەکتەرەکان بە هیچ شێوەیەک لە شێوەکان ناڵێم چونکە ناوەکانیان زۆر زۆر قورسە لەوێن دەرەوە کە بڕیار درا لە ئەمریکا و سەردانی کچەکەی بکاتن لەوێن دەرەوە دەگەڕێتەوە کە دەبینیتن ئەو یاری هەر بەردەوامە بۆیە بریار داتن بە هەموو شێوەیەک لە شێوەکان تۆڵەی ئەو یاریە بکاتەوە لەبەر ئەوەی دوای ئەوەی ئەو هەموو مەعاناتەوە هەموو شتەی بەسەردا هاتیە ناتوانی ئەو یاریە بەردەوام بێ ئیتر بۆیە هەرچی پارە و کاتی خۆی هەیە سەرف دەکاتن بۆی بتوانی ئەو کەسانە بدۆزێتەوە کە خەڵک recruit دەکەن ئەو کەرەکتەرێک کە لە بەشی یەکەم هەیە لە سەرەتاکەم لە هەروە لە season ی دووەمیش لە هەڵقەی یەکەم بە دیار دەکەویتن کە ئەو کە ئەو recruiter ە کە خەڵک وەکو ئەوی تەجەنود پێ دەکاتن بۆی بستن لە یاریەکە یاری بکەن تەبعەن خۆی season ی دوو بۆ ئەو کەسانەی کە نازانم ئەوانەی کە بەدڵیان یان ئەوانەی بەدڵیان نیە من season ی دووم لە چ حالەتێک بەدڵە ئەگەر season ی سێ خۆش بی لەبەرەوەی season ی دوو و سێ پێکەوە تەسویر کرایە ئەسڵەن یەک season بووە بەس لەبەرەوەی موخریجەکە بڕیاری دا کە بکرێتە دوو بەش لەبەرەوەی زۆر زۆر بوو نەیدەویست بە یەکجاری هەمووی بڵاو بێت و لەمان کاتدا لە ڕووی فکرەی پارە و تەسویقی و شتی واش بۆوان باشە لە دوو جار بڵاو بێتەوە لەوەی لە جارێک بڵاو بێتەوە ئیتر بۆیە season ی دوو کە پێک هاتووە لە حەو حەڵقە season ی یەکیش کە نۆ حەڵقەیە season ی سێ دیار نییە بەس ئەو ڕۆژە کۆمپانیای نێتفلیکس بە غەڵەتی trailer ێکی بڵاو کردەوەی season ی سێ کە تەسەوڕ دەکەن لە 27 شەشی 2025 بڵاو بێتەوە خۆی نێتفلیکس بە فەرمی بڵاوی کردەوە گۆتی 2025 season ی سێ بە season ی سێ تەسویر کرایە بۆی ئەگەر season ی دوو ئەگەر بە تەنێ ئەوها تەماشا بکەی هەندێک شتی زۆر ناڕێکی تێدایە شتی زۆر سەقەت تێدا بەس ئەگەر تەکمیلەی بکەی لەگەر season ی سێ لەوانەیە خۆشتر بی بۆ نمونە یەک لە شتەکان کە ئەمن زۆر زۆر پێم سەیرە ئەو کەسە کە ئەو یاریی کردووە و لە یاریەکە یەک براوە بوو یەکەم بوو ئەو هەموو مەعاناتەی دیتی ئەو هەموو شتان دەزانیتن ئێستاش نازانیتن player ی player ی number one ینی ئەوەی کە یەکەمین کەسە یاری لەگەڵ دەکاتن علامەتە چی علامەتە چی ئیستفان لە مێشکیش پێ بکاتن ئایا ئەوە کەسەکە لە ئیدارەیە یان کەسەکە لەناو یاریەکەی کە یاریان لەگەڵ دەکاتن ئیتر لێرە زۆر شت هەیە کە هەستی پێ ناکەی لەمان کاتیشدا ئەتوو کە ئەو دەستەی یاریەکەی ئەو بە هەموو شێوەیەک لە شێوەکان بڕیاردا دەڵێ یاریەکان ئەوها دەبی یاریەکان ئەوها دەبی بالفعل یاریەکەم ئەوها دەبی بەس ئەوانە بەخۆی باش باش دەزانی کە ئەوانە 24 ساعت کامران لەسەر و record دەکرێن و هەموو حەڕەکە و هەموو جولیان ئەوەی لەسەر ینی ئەوان چۆن دێڵن ئەتوو دووبارە بچی یاری وان تێک بدی و یو دەوڵەمەندانە و VIP یانەوە چی لە وەرزی یەکەم دیتر کە ئەوانە هەموو بزانن قانونی یاریەکەی چۆنە پێشوەخێت بۆی کەس نەدۆڕێتن ئیتر بۆیە لێرەوە ینی لەو شتانە تۆزێک کەرەکتەرەکە بەڕای من جێلە ینی هەر زیرەک نییە و زۆر زۆر جێلیشە و زایدنش بە حکمی ئەوەی کە بە هەموو شێوەیەک لە شێوەکان دەچی وەکو تۆڵە قەراری داوە و هەموو جار دەچی بڕیاری داوە کە یاریەکە بەردەوام نەبێتن و لە هەمان کاتیشدا لەو کاتێک کە frontman لەوێندەر ناوی کەرەکتەرەکان وەک پێم وتن زەحمەتە frontman کە پێی دەڵێ دەڵێ ئەرێگەر زۆربەیان لەگەڵ ئەوەی بوون یاریەکە بەردەوام بی وتی من بە زۆریش بیوایان لێ دەکەم کە یاریەکە بەردەوام نەبی. ئیتر لێرەوە بۆت بە دیار دەکەوی کە کەرەکتەری سەرەکیش دووڕووە، ئیتر ئەویش بە هەموو شێوەیەک لە شێوەکان خۆی پێ ڕاستە کە ئەو یاریە نابی بەردەوام بی و بەو شەرتەی ئەو کەسانەی کە لەناو یاریەکەن بە بریاری خۆیان هاتوون و لەمان کاتیشدا بە بریاری خۆیان بەردەوامن یاری بە یاری کە بەردەوامن بۆ شەرتێک کە سوور دەزانن ئەو یاریانیان دەکەن زۆر زۆر مەترسی هەیە لەسەر ژیانیان، بەس لەگەڵ ئەوەش زۆر هەر بەردەوامن لەبەر ئەوەی مرۆڤ خۆی بە تەبعی خۆی وەکو شەیتان وایە، بۆیە بە تەبعی خۆی حەزی لێیە کە شتەک وەکو قومار بی، ئەو یاریە وەکو قومارە، یانی هەرچەند دەڵێ زیاتر بێ هەر دەڵێ کەمە با یاریەکی تر بکەین یاریەکی تر بکەین، وەکو چۆن لە وەرزی یەکەم کە یاری دەکەن و دوای ئەوە مەزموعەیەکی زۆریان لێ دەکوژێ و یاریەکە ئەوەستێن و بە دەنگدان دووبارە بە دەنگدان دووبارە دەگەڕێنەوە یاریەکە، لێرەوە بۆت بە دیار کەوی ئەو کات بڕیار دەن هەمووی بێنەوە، ئەو کات organizer ی یاریەکە پێیان دەڵێ ئەو پارەی کە ئەو کەسانێک کە دۆڕاون پارەکانیان ئەوی براوەیە ئەو پارانە تەوزیع دەکرێت بەسەر کەسوکاری ئەو کەسانی مردوون، لە هەمان کاتیشدا ئێوە هیچ وەرناگرن، بەس ئێوە ئەوەندە ئیسفادەتان کرد و سوودتان بینی لە یاریەکە کە ئێوە نەمردن و یاریەکە بە سەلامەتی دەراتن و چونەوە ژیانی خۆتان. بەس لەو season ە لە هەموو یاریەک ئەو option یان دراتێ دەنگ بدەن کە لە یاریەکە بەردەوام بن یان بەردەوام نەبن، بۆ هەر کەسێکیش کە دەمرێتن ئەو 100 ملیۆن یوانەی کە دەچێتە ناو دەخیلەکە ئیتر ئەو پارەیە بە equally بە یەکسانی تۆزیع دەکرێت بەسەر هەر هەمویان. بەس لەگەڵ وەش هەر حزەتیان هەیە بەردەوامن لە یاریەکە لەبەرەوەی وەک قومار وایە، هەموو دەڵێن ئەو پارەیە کە بە جارێک بە یاریەک بۆ دوو یاری دەبتە double یان triple یان سێ قات دەبی یاریەک تر دەکەین بەڵکم چەند قاتێک ببی بۆی. بۆیە لێرە مرۆڤ بە تەبعی خۆی وەکو شەیتان وایە لەو مەوزوعە. ئیتر لێرەوە بۆت بە دیار دەکەویتن کە کەرەکتەری سەرەکی کە جینگ هووە نازم ناوەکی وایە هەیە ئەویش هیچ فەرقی نییە لەگەڵوان، بەستیە ئەو دووڕووە ینی میسالیاتت پێ دەفرۆشی و هەموو ئەوەکت پێ دەفرۆشی کە ئەو وەکوابی ئەویش زدی ئەو یاریە و کە یاریە پێ ئەو یاریە نابی بەردەوام بی ئەو شتانە. لێرەوە کە دەبینی لەگە frontman ی frontman بۆچی لەناو ئەو یاریە بزات بەس دەوێ بۆی بسەلمێنی کە ئەویش هیچ فەرقی نییە لەگەڵوان، ئەویش وەکو وان وەحشیە بەس بە شێوەیەک لە شێوازەکانی تر، نەک دابنیشی هەموو شتی باش بە خۆی بەوان بفرۆشتەوە بڵێ ئێوە هەمووتان خراپن و ئێوە هەمووتان مجریمن، ئێوە خراپترین مرۆڤن لەسەر کوڕەی ئەرزی، دەچن ئەو کەسانەی کە زروفەکیان خراپە یان زروفیان بە پێی پێویست نیە ئێوە ئیستغلالیان دەکەن و تەجزیەیان دەکەن و ئیغرایان دەکەن بۆی بێنە ناو ئەو یارییە و پارە وەرگرن و لەمان کاتیشدا سوور دەزانن ئەو کەسەی کە لە یاریەکە براوە دەبێتن لەوانەیە یەک کەس بی لەوانەیە هەر هیچ کەسێک نەبی لەوانەیە یان چەند کەسێکی زۆر کەم بی چونکە زۆربەیان دەمرن زۆربەیان قومار لەسەر ژیانی خۆیان دەکەن. ئیتر لێرەوە frontman بە هەموو شێوەیەک لە شێوەکان بە قسە لەناو زنجیرەکە بە ئاکشن بۆی دەسەلمێنی کە کەرەکتەری سەرەکیش هیچ لەوان باشتر نییە. حتا ئەو کاتێک قەرار دەدەن ئەو ئەوەی بکەن کە بە شەو خۆیان دەنوێن و کە حەرەسەکان دێن و وەکو ئەوە ئینقلابێک بکەن بەسەر حەرەسەکان، لێرەوە ئەو کەرەکتەری سەرەکی سوور دەزانی کە شەو دەبێتە شەڕ مەزموعەکی زۆر دەمرن. ئیتر لێرە هیچ بە هیچ شێوەیەک لە شێوەکان بڕیار نادا ئەو پێش پێشوەخت هجوم کا یان وا لە جەماعەتەکەی تر ئاگدار بکات و بڵێ کە ئەو شەو دێن هجوم دەکەن و ئاگداری خۆتان بن و هەریەکە لەوێندەر ئەو ئەو شتەی وەکو فرسەتێک بەکاردێنتن بۆ ئەوی بتوانن ئینقلابەکە بکاتن. ئیتر لێرەوە سەر بۆت بە دیار دەکەوێت کە ئەویش هیچ فەرقی نییە لەگەوان، ئامادەیە مەزموعەکی بە کوشتن بداتن بەس بۆی ئەو هەدەفەی یان ئەو تۆڵەی کە لە مێشکیتی دەیەوێ بیکا بە هەر شێوەیەک لە شێوەکان بی لەسەر هەرچ ئەساسێک بی، ئەساسەکە ئەخلاقی بی، قانونی بی، غێر قانونی بی، غێر ئەخلاقی بی، مهم ئەو بگاتە ئەو ئەساسەی کە خۆی دەیەوێتن، بۆیە هیچ فەرقی نییە لەگەڵ وان. لێرەوە زنجیرەکە لە season ی دوو بەڕای من بەڕای من وەکو season ی یەک نابی perfect بی لە خۆشی و لە ئەوەی کە بە تەواوەتی ڕابکێشی، وەلو هەندێک گۆرانی تێدایە کە وەکو season ی یەک کرمە هەر لە ناو مێشکت گەمەی دەکات لە هەموو دنیا بیتە trend. بەس ئەو season ە وەک پێم گوتن ئەگەر چاوەڕێی season ی سێ دەکەیت لەگەر season ی سێ پێکەوە یەک پارچەیە، ئەگەر پێکەوە ئەو کات لێکی بدەیت پێکەوە تەماشەی بکەیت چی پێ دەڵێن ئەو کات بۆت بە دیار دەکەوی کە ئەو زنجیر ئەو season ە کە season ێکی چەند باشە یان season ێکی زۆر باش نییە یان زۆر باش نییە. ئیتر بۆیە لێرەوە پێتان دەڵێم جارێ زووە بۆ بڕیاردانە سەر season ی دوو. season ی دوو ئەگە بەتەنی تەماشا بکەیت ئەتەنێ بڕیار بدەیت لەسەر season ێکی زۆر زۆر ئەتیادیە، لەو season ە هەرە خۆشانە نییە کە پێی شێت بی یان پێی ئەوە بی، بەس خراپ نەبوو. بەس ئەوەندەی کە پێم خۆش بوو ئەو نامە فەلسەفیانە بوو کە تێیدا بوو لە season ی دوو، تۆزێک جیاوازتر بوو لە season ی یەک. season ی یەک کە باسی ئەوی دەکاتن کە سراعی تەبقات و دەوڵەمەند چۆن دەژی و لە دنیای و دەوڵەمەند هەموو شتێکیە کە بێزار دەبی و وا بێزار بووە بڕیاریدا ئەو نوع یاریە دروست بکە و فەقیریش نانیە بخواردن و هەمووی قەردار و ئەو شتانە. بەس لە season ی سێ لە season ی دوو ببورن ئەو نوع نامانە نییە، ئەو نامانە هەیە کە لە ناو یاریەکە بە شێوەیەک بە شێوەکان هەر کەسە و ئیش لەسەر ئەوەی دەکا شەیتانی خۆی ئەو شەیتانیەی کە لە داخلیتی کە چەند مرۆڤ بۆ دەسەلمێنی کە مرۆڤ خۆی شەیتانە نەک شەیتان وای دەکاتن بۆی ئەو بریارانە بدات و قومار بە ژیانی خۆی و هەموو دەوروبەر بکاتن بەس بۆی تۆزێک پارە زیاتر قازانج بکە. حتا لە season ی دوو شتێکی تریش هەیە پێتان بڵێم کە دەنگدانەکان دەکەن و لێرە sticker ەکەیان دەدەنێ بە X و O، خۆ ئەو دەنگدانە دەنگدانێکی ئەلکترۆنیە پێویست ناکا، بەس لەناو عەقڵی باتنی هەموو کەسێک لەو کاتی یاریەکە کە ئەو sticker ەی دەدرێتێ ئینسانەکان جودا دەکرێنەوە وەکو ئەوەی زۆربەی سیستەمەکانی دنیای هەموو خەڵک جودا دەکەن و تەسنیف دەکرێن پۆڵێن دەکرێن بەپێی بیروباوەڕ بەپێی هەر شتێک. ئیتر لێرەوە کە تۆ دەبی X یان یەکێک تر دەبتە Y دەبتە O ببورن ئەتوو جەماعەتی X ی و بیرکردنەوەی ئەوە تێ و دەچی لەگەڵ جەماعەتی هەڵدەسی و دادەنیشی و لە هەروا جەماعەتی O نەوە بیرکردنەوە چیانەی ئەوانە لەگەڵ ئەوەی بوون کە بۆ نمونە یاریەکە نەکرێتن و X ەکان لەگەڵ ئەوەی بوون کە یاریەکە بکرێتن، ئیتر دەبنە دوو نەفەری جودا، ئۆتۆماتیکە ناو عەقڵی باتنت ئەو شتە ڕوو لێداتن. ئیتر بۆیە لێرە ئەوانەی کە یاریەکەیان ڕێکخستەوە بە شێوەیەکی زۆر فەلسەفی ئەو شتەیان لە مێشکی ئەو ئەوەکان دروست کردووە، حەتا ئەو دەقەی کە ئینقلابیش دەکەن و و بۆت بە دیار دەکەوی کە ئەو حەرەسانە حەرەسی زۆر ئەکادینە، هیچ زۆر زۆر ئەوها advance نینە کە بڵێی بتوانن هەمووی جوندی جەیشی بن و یان ئەوها بتوانن کەس نەتوانی کۆنترۆڵیان بکا و سیلاحیان لێ وەرگری، حەتا سیلاحیشیان لێ وەردەگرن مەجموعەکی زۆر خۆیان دەشارنەوە هێشتا دەترسێن. یعنی بۆ شەرتی ئەگەر بیر بکەن و ئەگەر ئەوان زۆر زۆر بەقوەترن ئەوان عەدەدیان زیاتر ئەگەر ئەوان پێک و هەموو یەک دەست بن یەک بگرن دەتوانن ئەو دەسەڵاتی کە هەیانە زۆر زۆر لە دەسەڵاتی حەرەسەکان زیاترە، حەرەسەکان عەدەدیان چەندە دەتوانن هەموویان بکوژن و هەموویان بگرن و هەرچی پارە هەیە بۆ خۆیان بەن، بەس لەبەرئەوەی ئەوانە لەناو عەقڵی باتنیان دروست کرایە کە ئەتوو هیچ نی، ئەتوو حوسالەی مجتەمەعی، ئەتوو خراپترین کەسی مجتەمەعی، بۆیە بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەتوو ناتوانی هیچ بکەی و ئەو شتە لەناو مێشکیان هەموو چەسپایە، بۆیە خۆیان وایان لێ کردیە خۆت بۆ خۆت خۆت پۆڵێن کەی کە ئەتوو نەفەرێکی کەمتری لە نەفەرەکانی تر، بۆیە ئەگەر 1000 کەسیش بن یەکیش بگرن ناتوانن بەسەر 10 کەسی زۆر عاقڵ و ئەو شتانە سەر بکەون. ئیتر بۆیە زنجیرەکە پڕە لەو نەوعە نامانە، پڕە لەو شتانە کە یانی لەوانەیە یەکسەر هەستی پێ نەکەی بە یەکەمین جاریان چەند جارێک ببینی، چونکە ئەگەر ئەتوو بینە پێشاوی خۆت دەسەڵات لە یەکگرتنە کە ئەتوو چەند ژمارە زیاتر بووی چەند پێکەوە یەک دەست بن و بتوانن دەسەڵاتتان بکەن یەک دەسەڵات، ئەو کات دەتانی هەرچی شتێ بڕوخێنی، بەس ئەوان لەگەڵ وەش هەر ئەو دەسەڵاتیان هەیە هەر دەترسێن و خۆیان بە دوو نوعە نەفەر داناوە، مەجموعێکیان هەر خۆیان شاربووە کاتی شەڕەکە، مەجموعێکی تر خۆیان کردبووە فیدا بۆ ئەوەی شەڕەکە بکەن و بەردەوام بن. تر بۆیە لێرە ئەو زنجیرەیە season ی دوو پڕە لەو شتانە، بەس لە season ەکانی تر بۆ دەرەجە نییە، لە سیز ببورن لە season ی یەک بۆ دەرەجە نییە. season ی یەک ئەو نامانەی کە تێدایەتی نامەکانی وازحی زیاتر سەرمایەداری و کەپیتالیزم و ئەو شتانەیە و لە هەمان کاتیشدا season ی دوو نامەکانی بە تایبەتی تۆزێک جیاوازتر و فەلسەفی ترە. بۆیە هەر ویستم ئەو شتانە هەبوو کە بۆتان باس بکەم. ئەگەر حەزتان لە ڤیدیۆی زیاتر و درێژتر لەسەری بڵاوکەینەوە لە comment بۆم بنووسن، هەروا ڵایکی ڤیدیۆکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. خواتان لەگەڵ.